500 سالڵ لەڕاپەیننی کۆمەڵانی خەڵکی کوردستان هێشتا نەبوونی یەک گتاری و ناتەبای لە نەسیسیەکانی هەرێمی کوردستان هەرشەشە لا زمانونم هەرێمە دکات تەواوی چینەجیاجەکان لە دەڤەری کەمیان داوای یەک نزیک بنەوە و یە خستنی گتاری کوردی دەکەن لە تەواوی لا نەسیسیەکانی هەرێمی کوردستان لە یادیڕاپەیندا بەدڵنیایی ەوە بەداخەوەی کە ڕووەدادات لە ماوەی راابدووە ئەتوانم بڵێم هەموو سنوورەکانی تێپە ڕاندووە هەموو هێڵە سوورەکانی تێپەڕدووەەوە دەستکەوتەکانی راپەڕینەکەمان لە لێواری داڕووخایەوە وە داخەوە ئامانجی رااپەڕینەکەی یشتاماوێتی زۆر شتیهەیە بە دیین نەهاتووە هیوادارم حەز بە کورسانیەکان لەناو خۆیانە پێک بێن و بتوانین ئامانجی رااپەڕین بپێکن داوا لە هەممو لایانەکان دەکەم لەگەڵ یەکە، یا ګټو تبابن او بو او او د سکو د مزنانیک همان بو لناونه چتو وک خو به معنی تهوب ته سربزر شو شنازي بو گله کمن اندامک ی حزب شوای کوردستان دلید ک امنجکانی راپرین نهاتونه تدی بو اوش هر دو حزبی د صلاتداری هرېمی کوردستان به برپریار د زانه مودلې له حکم ک به درجه یک هر دو پارټی د د صلاتدار لکرسان بو ماوی 24 سالی رابردوم مارسیان کردو بیا ګومان ئامانش پێچوان نکەوتەوە کە ئەتوانم بڵێ رااپەرین ئامانجی خۆی نەپێکاوە بەهۆی شکستی حکومەتی هەرێم کە وەکووتمان دو لاینی سەرەکی لەماوە راورددا بڕوانە بدو ئەوش لە ئەوش بەهۆی با بڵین بژەونی تاسی خزبایەتی و نەبوونی شەفاافێت لە نەوت و هەروەها پەیوەندی هەرمایەتی عقلمیەکان پاش تێپەربوونی چاارەکەسە دەیەک. لە ڕاپەرینی کۆمەڵانی خەڵکی کوردستان بررسێتی و بێککاری و قرانانی دارایی بۆتە مۆتەکەیەک و ژیانی هاوڵاتیانی هەرێمی کوردستانی تال کردووە ئەزمونی حکوومڕانی لە ساڵانی رااپردو تا و نتەبای لەیانەسیسیەکانی هەرمی کوردستان هۆکارێک بووە کە گەلی کوردی بە ئەم قۆناغ مەترسیدارەکەیان دووە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤری گەرمیان.